بە تەوەری دووەم درێژە بە بەرنامەی بەیانی باش کوردستان دا دەدەین. لە تەوەری دووەمدا ئاماژە بە خۆگونجاندن لەگەڵ هەبوونی کۆرۆنا دەکەین. تا چەند گرنگە لە ئێستادا کە کۆرۆنا بوونی هەیە بۆ ماوەی 2 ساڵ ئەبێت لە هەرێمی کوردستان، تەبان ئێمە باسیەکەین، چۆن خۆ گونجاندن کە ئەو پێداویستیانە چین کە پێویستە لە ماڵێکدا هەبێت، پێویستە تاکێک بەکاری بێنێت. بێگومان ئێمە گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین، خۆپارێزیەکەی، کە ئەمڕۆ میوانداری پرۆفیسۆر یاریدەدەر دکتۆر عوسمان جەلال کە پسپۆڕی نەخۆشیە درمەکان لە ستۆدیۆ ئامادەیە. بەخێربێی دکتۆر، بەیانی باش. دکتۆر، بەخێرهاتی. سپاس ئامادەبوون. لە ئێستادا دۆخی کۆرۆنا بوونی هەیە، کەواتە ژیان کردن و خۆ گونجاندن چۆن دەبێت لەگەڵ کۆرۆنادا؟ لە هەمان کاتدا ئەو پێداویستیانە چین کە لە ماڵێکدا بوونی هەبێت؟ و دەستپێکیش ئەمە پرسیاری ئەو جیهازە بکەم، ئەم جیهازە چییە و بۆچی بەکارێت؟ بەڵێ، زۆر سپاس. سەرەتا هیوادارم هەمووتان لە کۆرۆنا بە دوور بن. ڕاستەکەی وەکو سەرەتا باسمان کرد، کۆرۆنا تازە نەخۆشیی ڤایرۆسی و وشەیەکی ئینگلیزی هەیە پێ وتێ endemic، یعنی ئەبێتە endemic. Endemic یعنی نیشتەجێ. تازەی تر ئەم نەخۆشیە لای خۆمان نیشتەجێ بووە، بەس ئەوەی هەیە جارجارێ تر خۆی ئەگۆڕێ بە ناوی دەلتا و ئەلفا و گاما و ئیپسیلۆن و احتیمالە لامداش بێتە پێشەوە، دوای لەمدا گاما لەوانەیە دروست بێ. بۆیە خاڵێک هەیە زۆر زۆر گرنگە، سەرەتای بابەتەکەش کە title ی بەرنامەکە بۆ هینە بوو زۆر گرنگ بوو کە وتت خۆ گونجاندن لەگەڵ نەخۆشی کۆرۆنا. کۆمەڵێک خاڵمان هەیە بەڕاستی کە ئێمە پێویستە ڕەچاوی بکەین بۆ کە چۆن بتوانین خۆمان بگونجێین. تازە نەخۆشیەکە ئەبێ لەگەڵتا بێ، یەعنی بەداخەوە چەندین کەس 24 سەعات، یەعنی تەنها شەو کە خەوتووە ماسکی لابردووە هەر توش بووە، خۆپارێزی کردووە هەر توش بووە. بۆ نمونە هەندێک حاڵەتی هەر چەنە کەمە، زۆر کەمە، ڤاکسینیشی کردووە توش بووە، بەڕێ چەنە بە سوکترێ گرێ. یەعنی بۆیە تەنها ڕێگە چارە ئەوەیە کە تۆ لەگەڵیا بگونجێی. خۆگونجاندنەکەش لە رێی چەند خاڵێکەوە، یەکێک لەوانە یەکەم خۆپاراستنە بە جێبەجێکردنی ڕێنمایە تەندروستیەکانە، دووهەم بەرزکردنەوەی ئاستی بەرگرییە، باشترین چەک، بەهێزترین چەک کە مرۆڤ هەیەتی کۆئەندامێکە کە وەکو ڕۆڵی وەزارەتی بەرگری ئەبینێ کە ئەویش کۆئەندامی بەرگرییە کە ئیستا زانستی تازە سەلماوێتی بۆ هەموو نەخۆشیەکان تەنانەت بۆ شێرپەنجەش ئەبێت تۆ کار بکەیت کۆئەندامی بەرگری خۆت بەهێز کەیت. خاڵێکی تر وەکو بابەتێکی ئەم جیهازە کە ئەوەی خۆپارێزییە، یەعنی لە دەوروبەری خۆت. گرنگی ئەم جیهازە بەڕاستی لەوایە خۆی لە ڕاستی ئەم جیهازە معەتەری پێڵێن لە ماڵانە بەکاریەت وەکو شێوەی معەتەر لەگەڵ شێدارکردنی دەوروبەر، بە تایبەتی لە وەرزی زستانە کە ئەو ماڵانەی کە شۆفاژ بەکارهێنن هەواکە زۆر زۆر وشکە بێ، ئەو هەوا وشکە بۆ سیەکان کێشە دروستەکا بۆ هەناسە، بۆیە ئەبێ ئەو ژینگە یان ئەو چوارچێوەی هەوایە کە تۆ تیا ئەژیت ڕێژەیەک شێداری تیا بێ. ئامانجی ئەم جیازە خۆی ئەوەیە، بەڵام ئێمە وەکو بڵێین ئیزافەیەکمان بۆ کردووە بۆ جیازەکە، دەرمانێکمان تێکردووە، دەرمانی دژە ڤایرۆسە، دەرمانی ڤێرگۆن کە زۆر بە بڵاوی بەکارهات لە پەتای کۆرۆنا، لە خەستەخانەکان، لە ماڵەکان بەکارهێنا بۆ تەعقیمکردن. ئەو ڤێرگۆنەشمان تێکردووە کە لەگەڵ ڤێرگۆنەکە ئەو بوخارێتە دەرەوە، هەڵەسێ بە تەعقیم کردنی ئەم ژینگەیە هەمووی. ئەمە بۆ کێ گرنگە؟ بە تایبەتی لە ئۆفیسێکا، بۆ نمونە کلینیکێکە، عیادەیە، ئۆفیسە، فەرمانگەیە، قەرەباڵخی تیایە، کۆنترۆڵی قەرەباڵخیە ناکرێ و بەڕاستی گەرەنتیش نیە کە هەمووی ماسک بەستێ و گەرەنتیش نیە کە چەند کەسی توشبووی تیایە. بۆیە لەو شوێنانە بەڕاستی پێم زۆر پێم باشە لە قاوشەکان، قاوشەکانی کۆرۆنا، تۆ ژوورێکە 15 20 نەخۆشی تیایە هەمووی کۆرۆنایە. هەمووی بەردەوام ژینگەیەکی پڕە لە لە ڤایرۆسی کۆرۆنا، بۆیە لەو شوێنانە زۆر زۆر گرنگە ئەم جیهازە دانرێ بەردەوام ئەو ژینگەیە تۆزێک هەواکە شێدارەکە بۆ هەناسە ئیسراحەتریشە، لە هەمان کاتیشا ئەو مادەی دژە ڤایرۆسەی تیایە کە زەرەریشی نیە بۆ مرۆڤ ئەتوانێ هەڵیمژیت و هەندێ جار لەوانەیە ڕێڕەوی هەناسەکانیش پاکژ کاتەوە. زۆر باشە، لە پاڵ ئەم جیهازەدا دکتۆر هەندێک شتی تر هەیە هاوڵاتیان بەکارن، خۆمان دەزانین ماسک و دەستکێش چۆن بابەتانە هەیە بە بەردەوامی کحولە یاخود تەعقیمێ بەدەستیەتی هەواکی خۆی پێ پاکەکاتەوە، ئەمە ڕۆڵی ئەمە بینێت یاخۆش؟ بە دڵنیاییەوە ڕۆڵی ئەوە. بەڕاستی تۆ کە دایمە سپرایکت پێ دەوروبەری خۆت تەعقیمەکەی، ئەو سەعاتەی کە ئێڕێژی تر مەفعولی نامێنێ، بەس ئەمە بەردەوام ئیشەکا. ئیستا ئەمە بەردەوام ئیتر ئەم زۆنەی ئێمە بەردەوامی تەعقیم کراوە، لە هەمان کاتیشا پلەی گەرماش تۆزێک دائەبەزێنێ، چونکە بە کە هەواکە فڕەیە ئەمە بە ساردی فڕەیە، هەواکەی ساردە، تۆزێک ساردەکە بە میکانیزمی ultrasound ئاوەکە ئەکا بە بوخار، بوخارەکە ئەچێتە دەرەوە، ئینجا ئەو ئاوە ئەگەر هەچ کەسێک بەکاری هێنا لە ماڵەوە، هەر مادەی ڤێرگۆن هەیە لە هەموو کلینیکەکانا هەیە، مادەی ڤێرگۆن دژە ڤایرۆسە، بۆ 1 لیتر ئاو یەک کەوچکە چا یان دوو کەوچکە چای تێبکە. بۆ ئەو مادەیە ئیتر تەقریبەن ئەمە تەبعەن مۆدێل شتی زۆرە بچووکی هەیە گەورەی هەیە ئەمە تەقریبەن چوار لیتریە ئەم چوار لیتریە بەشی تەقریبەن 15 سەعات دەکا یانی 15 سەعات ئاوا بەردەوام ئیشەکە و پلەشی هەیە گەر zone ەکەت بچووک بۆ توانی کزی کەی zone ەکە گەورە بۆ نمونە لە لە کاتی قەرەباڵخیە یان میوانداریە ئەو ڕۆژە میوانێکی زۆرت هەیە یان نەخۆشی کۆرۆنات هەیە لە ماڵەوە لە پاڵ نەخۆشی کۆرۆناکە داینێی یان نەخۆشێکی درێژخایەنت هەیە کۆرۆنا نییە بەڵام بە ناچاری سەردانی کەری هەیە خزمەکان سەردانی ئەکەن هاوڕێکان سەردانی ئەکەن ئەمەی لاوە بێت ئیتر زۆر زۆر بە باشی ئەتوانین ئەو گواستنەوەی ڤایرۆسە کۆنترۆڵ بکەین. بەڵێ دکتۆر ئێمە ئەبینین کە هەڵمێک لەم جیازەیەتە دەرەوە ئەمە بزانم پێکهاتەکەی چی تێدایە چی تێ دەکرێت دەکرێت بە هەڵم لە هەمان کاتدا بەو جۆرە کە سوود و ئیسفادەی هەبێت بۆی کە نەخۆشی کۆرۆنای هەبێت یاخود ئەوەی کە نەخۆشی درێژخایەنی هەبێت ئەمە بزانم پێکهاتەکانی گۆڕانکاری بەسەردا دەکرێت یاخود هەمان پێکهاتەیە. ئەمە هەمان پێکهاتەی ئاوەکەیە، ئاوەکە ئەکا بە هەڵم، ئیتر ئاوەی چی پێکهاتەیەکی تیا بێت لەگەڵ هەڵمەکە یەتە دەرەوە، ئێمە کە دەرمانێکی دژە ڤایرۆسی تێکەین بە دڵنیاییەوە ئەو هەڵمە کە یەتە دەرەوە دژە ڤایرۆسەکەشی تیایە. لێرە هەرچەنە تا ئێستا زانست تەواو ساغی نەکردووەتەوە کە ڤایرۆسی کۆرۆنا droplet ە یان airborne ە، یانی ئەڵێ بە دەنکۆڵەی شێداری بڵێین پژمینی ئەو کەسە یەتە دەرەوە کە کەوتە عەرزەکە ئیتر ناتوانێت لە هەوا ماوەیەکی زۆر بمێنێتەوە یان ئەوەتا لە هەوا ماوەیەکی زۆر ئەمێنێتەوە ئەمە دوو بۆچوونی جیاواز هەیە ئەگەر هەچ کامێکیان بێ ئەگەر بە دەنکۆڵەی هەوا ئاو بگوێزرێتەوە یان لە هەوا ماوەیەکی زۆر بتوانێت بمێنێتەوە ئەمە لە هەردوو حاڵەتەکە ئەتوانێ لەو zone ەی کە تۆی تیای ڤایرۆسەکە لەناو بەرێ. واتە کاتێک کەسێ ئێستا بۆ نمونە ئێمە لێرەیا بپژمین بکۆکین ئەم ئامێرە ئەو ڤایرۆسەی کە لە کاتی پژمین و کۆکەکەیا دەری دەدەین ئێمە پاکی دەکاتەوە؟ بەدڵنیاییەوە گەر نزیکی ئەوە بکۆکی و پژمی زۆر هینا بۆ تەعقیمەکە وەکو فلتەرێک پێ ئەڕوا هەموو ڤایرۆسەکانی تیا نایەڵێ. ئازە بە شانسیان جیازەکە لێرە ئەمڕۆ بوونی هەیە وانیە؟ زۆر باشە من پژمم یەتەوە. ئا بە ئیسراحەتی خۆت پژمینت هەیە کۆکەت هەیە مشکلەی نیە. دکتۆر من بزانم تا چەند گرنگە ئەم جیازە لە نەخۆشخانەکان لە شوێنە گشتیەکان لە ئەو شوێنانەی زیاتر قەرەباڵغی لە خۆ دەگرن بە بوونی هەبێت. ڕاستەکەی بە تایبەتی بە تایبەتی وەکو باسم کرد لە ژووری قاوشی نەخۆشی کۆرۆنا کە ئەو ژوور قاوشە تایبەتە بە نەخۆشی کۆرۆنا بە دڵنیاییەوە ڕێژەی ڤایرۆسی کۆرۆنا لەو ناوە زۆر زۆرە ئەو کەسانەی کە ئەچنە ژوورەوە کارمەندەکان پزیشکە بەڕێزەکان کە ئەچنە ژوورە مامەڵە لەگەڵ نەخۆشاکەن زۆر گرنگە ئەو ئەو zone ە هەمووی تەعقیم بێ بەڕاستی من زۆر گەڕام یانی زۆر هینم کرد کە ماوەیەک کارتێکی دکتۆر هاتبوو بە 50 60 دۆلار بوو نرخێکی زۆر زۆر گران بوو هەڵدەواسی بە حساب تۆ zone ەکەی خۆتی تەعقیمە کرد کە هیچ بنەمایەکی زانستی نەبوو خەڵکێکی زۆر پارێکی زۆری پێیە تقریبا بۆ مانگێک ئیشە کرد بە حساب غازێکی دروستە کرد ئەو غازە ئەو zone ەی خۆتی تەعقیمە کرد. خەڵک spray بەدەستەوەیە کە یەکێک یەتە ژوورەوە من هەندێک فەرمانگەم بینی. ئەیکەن بە دەموچاویشا. بەڵێ بەڕێوەبەری گشتی یانی لە فەرمانگەیەک بینیم بەڕێوەبەرەکە لە دریەکەی خۆی مێزێکی دانا وتی کتابەکە لەسەر ئەو مێزە دان نەیتە ژوورەوە جا ئەوی بڕۆ ئەوی ئیزنایە جا خۆی هەڵەسا جوان جوان ئەو کتابەی تەعقیمە کرد کتابەکە تەڕەبوو بە سپرتۆ بەمانە یانی کێشەیەکی نابووە بەڕاستی یانی میکانیزمێک نەبوو تۆ چۆن کۆنترۆڵێکی ئەم ڤایرۆسە بکرێت. زۆر بیرم لێ کردەوە ڕاستەکەی ئەمەم زۆر زۆر بە گونجاو زانی کە هیچ کاریگەرێکی لاوەکی نییە و کاتێکی زۆریش یعنی ئیستا من ئەمە گەر دە سەعات ئیش کا من لێرە لە ژوورێکا تۆ بشخەوی هەڵسی دانیشی بە تایبەتیش هۆڵی کۆبوونەوەکان هەندێک فەرمانگە هەیە ئێستا هۆڵی کۆبوونەوەی هەیە دە کەس 15 کەس لەسەر مێزێکا دانیشیە گەر دانێک لەم ئاوێنە ناوەڕاستا دانێ ئەگەر چەند کەسێک ماسکیشیان نەبەست پێی تر کاتێک کێشە نابێ. چونکە بەڕاستی تا ئیستا ئەوەشی کە ڤاکسینی کردووە هەموو ڕێنمایەکانی کۆمپانیاکانی ڤاکسین ئەڵێ کە ڤاکسینیشت کردووە ڕاستە تۆ لەوانەیە پارێزراوی بەڵام ئەگوێزیتەوە بۆیە بەڕاستی بوونی ئەم جیهازە لە لە فەرمانگەکان لە نەخۆشخانەکان لەو ژوورانەی کە فەرمانگەیە و ئەستەکرێ مراجعی زۆرە قەرەباڵخی زۆر تیایە کەسەکان کە لە ماڵەوە خەوتوون تەبعەن ئەم ئامێرە زۆر گرنگە بۆ بۆ حاڵەتێکی تریش. یانی وەکو ڕێنماییەک کە ئەگەر کێشەی کۆرۆناشمان نەبێت هەر بەکاری بێنی بۆ نموونە ئێستا زۆربەی ماڵەکانمان split بەکارئەهێنین تەبعەن بەراوردێکی بکەین لە بەینی split و موبەریدە چەندە بۆنە کێشەی ئاوە ئێستا لەوانەیە موبەریدە نەتوانین بەکاربێنین لە ڕووی تەندروستیەوە لە ڕووی هەناسەوە لە ڕووی کۆنترۆڵکردنی نەخۆشیە ڤایرۆسەکان هەوای split زۆر زۆر مەترسیدارترە تاکو موبەریدە بۆچی؟ چونکە تۆ کە تۆ لە ژوورێکا بیت split کە ئیشەکە هەمان هەوای ئەو zone ەیە ئاڵو ئەیخولێنێتەوە یانی هەوای دەرەوە بۆ ناهێنێ بۆیە ئەگەر تۆ لە ژوورێکا بی نەخۆشی کۆرۆنای تیابێ ئەو نەخۆشە هەناسە ئەیا ئەپژمێ ڤایرۆسەکە بڵاو کاتەوە لە ژوورێکا ئینجا ئێمە فێریشین دەرگاکە دائەخەین و split ەکە full ەکەین ئەو هەوایە هەر خۆیەتی سوڕەخوا. یەعنی ڤایرۆسەکە بەردەوام ئەمێنێتەوە، یەکێک بێتە ژوورێ یەکسەر لەوانەیە ڤایرۆسەکە وەرگرێ، بەڵام هەوای موبەریدە لە دەرەوە هەوای تازەت بۆ ئەهێنێ بەردەوام، هەواکەش شێدارە، هەوای split وشکە، بۆیە ئەوانەی کە split بەکارئەهێنن بە بەردەوامی ئەم ئامێرە زۆر زۆر گرنگە، ئەگەر دەرمانەکەشی تێنەکەن بۆ دژە ڤایرۆس وەکو شێداری ژینگەکە، تەبعەن ئەمە نمرەشی هەیە، باشترین ڕێژەی شێداری تەقریبەن 50% یان 35 بۆ 50 یە، ئەتوانی هەتاکو 90% بڵێین ئەم zone ە سەتا چەند بێ شێدارەکەی ڕێژەکەشی خۆت دیارەکەی timer یشی تیایە تەبعەن مۆدێلی زۆرە حەجمی بچووکیشی هەیە ئەو کەسانەی کە مەسەلەن فەرمانبەرێکە لەسەر مێزێک دانیشتیە ئەڵێ من ئامێری گەورە لە کوێ بێنم بە کارەبا و شتەوە مۆدێلی هەیە بچووکە بەقەی و پرداخەیە شەحنە دەرمانەکەی تێکەیت نیو کەوچکە چا دەرمانەکەیشی تێکە ئاوی تێبکە و لای خۆتەوە داینێ تەقریبەن دوو سەعات سێ سەعات ئیشەکە. مۆدێل و شتی زۆر زۆرە زۆر زۆر بە گرنگی ئەزانم بە تایبەتی ئەوانەش کە ناڵێم کە split بەکارێن هەواکەی وشکە و هەواکەی ئاڵوگۆڕ ناکات. باشە دکتۆر ئەمە جیهازێکە تایبەتە بەمە یاخود بۆ بۆن و شتوک و لە سەرەتای پرۆگرامەکە ئاماژەت پێ کردووە من ئەتوانم جیهازێکی بۆن کردن ئاوها بێم ئەو بابەتانی کە تۆ بەڵێ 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 ڕاستەکەی من وەکو باسم کرد بیرم ئەکردەوە من خۆمان لە کلینیک مراجعێکی زۆر یان خۆم کە کۆرۆنام گرت لە ڕێی مراجعەوە گرتم خەڵکێکی زۆر هاتوچۆیە کرد ئێستا مە لە کلینیک من دامناوە لە سەعات نۆی بەیانیەوە تا نۆی شەو کە ئەم کلینیکە کراوەیە ئەم جیهازە بەردەوام ئیشەکە ئیتر ئەو zone ەی ئێمە ئەو کەسەی کە یەتە ژوورەوە ماسکی پێیە تەلقیح کراوە تەلقیح نەکراوە ڤایرۆس هەڵکە هەڵگرە ئەم zone ەی ئێمە دایمە بە هین ئەمێنێتەوە بۆیە من کە بیرم کردەوە بەڕاستی خۆی ئەمە وەکو باسم کرد لە سەرەتا بۆ دوو ئامانج بەکارێن ئامانجی سەرەکی خۆی بۆ شێدارکردنی ژینگەکەیە ئەمە بۆ ژوور بەکارهێنن بە تایبەتی لە وڵاتە ئەوروپیەکانە زۆربەی ئامێرەکانی گەرمکردنەوەیان شۆفاجە. شۆفاجیش بەڕاستی ئەو ژینگەیە ڕادەی شتەکەی زۆر کەمەکاتەوە وشکەکاتەوە ژوورەکە وشکە بێت بۆیە ئەوان ئەمە بەکارێنن وەکو شێدارکردنی ژوورەکان بەڵام لای هەندێک شوێنە دوو قەترە بۆنخۆشیشی تێکەن بۆ کە معەتەریش بێ لەمان کاتە ئینجا من سێهەم شتم ئیزافە کردووە دوو کەوچکە چا معقمی تێکەین بۆی کە هەم ئەتوانین شێداریش بێ بڵێین بۆنیشی خۆش بێت و لە هەمان کاتیشا تەعقیمیش بێ یانی بۆ سێ ئامانج بەکار بێین ئامانجی سێیەمیان بەڕاستی زۆر کە من بیرمە کردەوە لە میکانزمێک بتوانین ئەو zone ەی خۆمان چۆن تەعقیم بکەین ئەمە ناکرێ بەڕاستی تۆ هەموو سەعاتێ جێڵێکت لە گیرفانا بێت و هەموو چۆنێ بچیت جێڵێک بەکار بێنیت و ئەو سپرتۆیە لەوانەیە لە دەسا بۆ پێستیش خراپ دەست قلیژەکا و ماوەیەک خەڵک فەقیرە هەندێک برادەرمە بینی ئەو دەستم قلیژ قلیژ بوو ئەوەم سپرتۆ پێوە کردوو لە هەمان کاتیشا لە هەندێک شوێنە کە تۆ ئیشت کرد ئەتوانی بە ئاسانی یانی گەر گومانت هەبوو تەوقەت کردبوو یان لە کەسێکا گومانت هەیە ڤایرۆس هەبێ یان شتێک هەبێ هەر بە ئەتوانی ئاوا بە سەریعی دەستیشی پێ تەعقیم ئەکەی یانی ئەویش کەواتە دکتۆر دەتوانین بگەینە ئەو خاڵەی کە بڵێین سەرڕای ئەو خۆپارێزی کە پێویستە تاک ئەنجامی بات لە بەکارهێنانی کحول و هەروەها دەستکێش و دەمامک و پێویست ئەو شوێنی کەشی کە لێشی بێت هەم ئەم جیهازەی هەبێت سەرڕای ئەو خواردەمەنە شلەمانیانەی کە دانراوە کە بەرگری جەستە زیاد دەکات ئەمانەش هەمووی پەیڕەو بکات ئەو کاتە توانێت بە دوور بێت لە ڤایرۆسی کۆرۆنا. بەڵێ بەڵێ ئەمەیان وەکو خۆپارێزییە ڕاستەکەی. خاڵی دووهەمیان کە بریتیە لە کۆئەندامی بەرگری ئەویش کۆمەڵێک فاکتەری ترمان هەیە کە لەوانەیە چەند جارێ باسمان کردبێ چۆن من بتوانم کۆئەندامی بەرگری خۆم بەهێز بکەم تەبعەن نەک بۆ تەنها بۆ نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا بۆ هەموو نەخۆشیە پەتایەکان نەخۆشیە پەتایەکان و درمیەکان هەندێ ڤایرۆس هەیە بەڕاستی کوشندەیە یانی چارەسەری نییە بۆیە بە دوو خاڵ تۆ ئەتوانی موحارەبەی کەی یەکیان خۆپارێزییە نەیەڵی ڤایرۆسەکە بگاتە تۆ کە گەشیتە تۆ چۆن کۆئەندامێکی بەرگری بەهێزت هەبێت بتوانێت ڕووبەڕووی بێتەوە ئەویش بەڕاستی گەر بە خێرایی باسی کەین خۆراکی هاوسەنگ ڤیتامینەکان سەوزەکان میوەکان بە بەردەوامی ئەوانە کە ڤیتامینی زۆری تیایە ڤیتامین سی زینک کۆبەڵت کەپەر ئەمانە کە ئەتوانین بەردەوامی بۆ شێوەی حەب بین بین بەکاری بێنین. سەوزە، خەوی ڕێکوپێک، وەرزشکردن، ئەمانە چی خاڵێک هەیە کە کاریگەری هەیە لەسەر کۆئەندامی بەرگری، پێویستە ئەو کەسە ڕەچاوی بکات. زۆر باشە دکتۆر لە سەرەتای قسەکانتدا وتت کۆرۆنا تازە ڤایرۆسێکی نیشتەجێیە، هەندێک کەس هەیە لەو فەترەی کە تووشی ڤایرۆسەکە دەبێت یاخود زۆر بەربڵاو دەبێت ئەم بابەتانە بەکاردێنە بەرگری لەشی خۆی زیاد دەکات و ئەم بابەتان تا چەندە گرنگە کە ئێمە تاو زانیمان ئەمە ڤایرۆسێکی نیشتەجێیە بەردەوام بین لەسەر ئەم ڕێکارانە لە ژیانمانە بۆی دووچاری ئەو حاڵەتە و ئەو ڤایرۆسەش نەبینەوە. وەڵای لە ڕاستەکای خۆی ڤایرۆسی کۆرۆنا بوو بە هینێک یانی چۆن کۆمەڵگای بە گشتی یانی زەوی بە گشتی لە سیستێکا بوو کۆرۆنا وەکو ئەوەیە چۆن دەڵێی کارەبایەکی یا لە جیهان کارەبایەکی دیا بەخەبەرە بیتەوە بۆ پاک و خاوێنی گشتی کۆمەڵێک کۆمەڵگاکانی زۆر وریا کردەوە وشیار کردەوە بۆ بەرزکردنەوەی ئاستی بەرگری بۆ پاککردنەوەی ژینگە. ڕاستەکەی چەند بۆچوونێک هەیە لەسەر بوونی نەخۆشی کۆرۆنا. یەکێک لە بۆچوونەکان وڵاتانی جیهان کە کۆبوونەوە کە ژینگە تەواو پیس بوو، کۆبوونەوە چۆن فریای زەوی بکەون، تەوان زەوی لە مەترسیایە. هەموو وڵاتان لەگەڵ ئەوە بوون کە پیشەسازی بوەستێنن کشتوکاڵ پەرە پێبەن. تەنها وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا یانی ئەمریکا وتی من ئەوە ناتوانم بکەم، سین وتی ئەوە ناتوانم بکەم، نەکرا. کۆرۆنا باش بوو ئەوەی بە ئیجباری لە هەموو سەر هەموو جیهان کرد کە پیشەسازی بوەستێ. ماوەیەکی زۆر نزیکەی چوار بۆ پێنج مانگ هەموو کارەکانی جیهان وەستان. تۆزێک زەوی هەناسەیەکی یایەوە. یەکێک لە بۆچوونەکان ئەوەیە کە کۆرۆنا فاکتەرێکی باش بێ لەگەڵ ئەوەشا کە چەند کەسێکی ئازیزی لە دەست یاین بەڵام لە دیوەکەی تریشیا کۆمەڵێک فاکتەری باشی بۆ جێبەجێ کردین لەسەر ڕزگارکردنی زەوی. بەڵام بە گشتی وەکو باست کرد وەکو وتمان لە سەرەتاوە تازە نەخۆشیەکی نیشتەجێیە و ئێمە ئەبێ ئەگەری ئەوەش دانێین پێشبینی بکەین چەندین ڤایرۆسی تریش بێتە ناو ئاراوە بگوێزرێتەوە چونکە بەڕاستی سەر جیهان بچووکە یانی جیهانی سەر زۆر زۆر بچووکە و بینیمان لە مانگی 12 لە ئوهان بڵاو بۆوە دوای دوو مانگی نەخایاند لە سلێمانی و هەولێر حاڵەت تۆمار کران بەهۆی ئەو پێشکەوتنە تەکنەلۆجیایەوە هاتوچۆی ئەو هەموو خەڵکەیە ئەمڕۆ لە سینە بەیانی لە ئەمریکایە ئەو هاتوچوانە یانی خاڵێکی مەترسیدارن بۆ گواستنەوەی نەخۆشیە پەتایەکان. بەڵام ئەوەیە گرنگترین خاڵ بەڕاستی هەر لە سەرەتای ساڵدانی نەخۆشیەکەوە پێش دوو ساڵ هەر ئەموت گرنگترین شت ئەوەیە من نەترسین. یانی زۆر کەس گلەیی کرد ئەیوت دکتۆر تۆ زۆر بە سادەیی نەخۆشیەکە باس دەکەی. ئێم نەخۆشیە کوشندەیە ئەوەی کە ئەیگرێ مانگە لە جیا ئەکەوێ هەر چۆنێ بێ وتم هەر چۆنێ بێت ئەبێ تۆ ورەی خەڵک بەرز کەیتەوە. من لەگەڵ ئەو بۆچوونانە نەبووم بەڕاستی هەندێک بەرپرس ئەوە هەفتەیەکی تر جەنازە لەسەر جادە ئەکەوێ، هەفتەیەکی تر ڕۆژانە سەت کەس ئەمرێ، هەر چۆنێ بێ تۆ ئەبێ ورەی تۆ بەرامبەر ڤایرۆسەکە بەهێز بێ. یانی چەندین حاڵەت هەیە من بیستوومە وەزعی زۆر باش بوون نەیزانیومە هەر کە پێیان وتووە پۆزەتیڤی باوەڕت بێ دوو هەفتەیەک مردووە. ورەی لەسەر ڕووخاوە. منیش حاڵەتی وام بینیوە جەڵدە لێی یاوە لە ترسی ڤایرۆسەکە. لە ترسی ڤایرۆسەکە یانی کێشەیەکی زۆر گەورە بەرە بۆیە تۆ بەهێز بە یانی ڤایرۆسەکە چییە یانی تۆ بە ڤایرۆس نەمری بەیانی جەڵتە لێت دێت جەڵتە لێت نەیە دەعمی سەیارەیە دەعم نەبێت جینێکی شەکرەیە زەختە ئێستا شتەکەت بۆیە بۆیە وەکو نەخۆشیەکانی تر سەیری کە کۆند خۆی نەخۆشیەکەش ئیستا بەڕاستی تاکو ئەم چرکە ساتە دڵخۆشکەرە تاکو ئەم چرکە ساتە داتاکان نەگۆڕاوە 80% بەخۆی نازانێت کەی گرێ. 15% بە شێوەیەکی مامناوەند ئەیگرێ، 5% بە شێوەیەکی توند ئەیگرێ، لەو سەتا پێنجە سەتا یەک و دووی ئەمرێ. یانی وەکوو داتا ئیستەش دڵخۆشکەرە. بەڵێ دکتۆر لە قسەکانی پێشووتا ئاماژەت بە بەرگری جەستەی لەش کرد کە چۆن زیاد بکرێت. من نامەوێت بە خێرای بەسەریا تێپەڕین، ئەمە ئەو فاکتەرانەی کە دەبێتە هۆی زیادبوونی بەرگری جەستە چین، پێویستە چی بکرێت تا تاکێک سەڕای ئەو هەموو بوونی خۆپارێزی و جیهازانە کە پەیڕەوی بکات لە هەمان کاتدا بەرگری جەستەشی زیاد بکات؟ بەڵێ بەڕاستی خاڵێکی زۆر گەر یەکەم بەرزی ئاستی ژین بڵێین مەعنەویاتت بەرز بێ ورەت بەرز بێ یانی وەکو کۆرۆنا چییە من گرتوومە هاوڵاتی وا هەیە دووجار گرتوێتی دووجار بە توندی گرتووی تێپەڕ بووە هاوڵاتی هەیە هەتا ئیستا هەر فەحسەکە پۆزەتیڤە بەڵام پژمێکی نەکردووە یانی نەخۆشیکی زۆر زۆر سادەیە وەکو پەتا وەرزەکان وایە لە وڵاتی ڕووسیا تەنها پەتا وەرزەکان ساڵانە 10,000 کەس ئەمرێ بە ئینفلەوەنزای ئیعتیادی ڤایرۆسێکی ئیعتیادییە تاکو ئیستە گۆڕانکاریەکان کە لەو ڤایرۆسا ڕۆیا دڵخۆشکەرن یانی یەکەم شت وەکو بەرزکردنەوەی ئاستی بەرگری تۆ ورەت بەرز بێت نەترسی لەو ڤایرۆسە نەترسی ڤایرۆسێکی ترسناک نییە ئیستەش ئێڵێمە دووهەم خاڵ چونکە بەڕاستی کە ترسای بە گوێرەی زانستی بەرگری لەش کە تۆ ترسای 25% ی خانە بەرگریەکانت لەناوەچن لە ئیش ئەوەستن. 25% یانی تۆ ئاستی بەرگری یەکسەر ئەوە 25% ی ڕۆی تەنها بە ترسەکە ئەمە خاڵی یەکەم خاڵی دووهەم ڕێکخستنەوەی خۆراکمان بەڕاستی خۆراک و ستایڵی ژیانی ئێمە هەمووی هەڵەیە زۆربەی ستایڵی ژیان من هەر خۆشم من ئیستا بەیانی لە ئۆفیس دانیشی لە کلینیک دانیشی لە داوام هەر دانیشتووی ئەم ستایڵە کۆئەندامی بەرگری زۆر نزمەکاتەوە بۆیە وەرزشکردن زۆر زۆر گرنگە یانی وەرزش وەرزش وەرزش. وەرزش زۆر زۆر گرنگە بۆ بەرزکردنەوەی ئاستی بەرگری چونکە کە تۆ سەعاتێک ڕائەکەی پلەی لێدانی دڵەکەت بەرزەبێتەوە هەناسەت قوڵەبێت وەرزشی سیەکان خاڵێکی ترمان هەیە وەرزشی سیەکان بکەی بانیان زوو کە لەخەو هەڵەسی لە باخێکا یان لە ژینگەیەکی پاکا هەناسەیەکی زۆر قوڵ بیوەستێن پێڵ وەرزشی سیەکان کە تۆ سیەکانت سست بوو کە کۆرۆناشت گرت بووی بە تەنگە نەفەسی ئەو کاتە خراپتر کاریگەریت تێکا بەڵام کە تۆ سیەکانت تەندروست بوو شتێک هەیە پێڵێن vital capacity یعنی قەبارەی سی. بۆ نمونە تۆ قەبارەی سیت بەقەدەر ئەم جیهازە بێ بۆ نمونە ئەگەر وەرزشکی باش کەی لەوانەیە ئەو هەمووی لێ بێت بتوانێ ئۆکسجین زیاتر ڕاکێشی بەڵام کە تۆ سست بوو وەرزشی باشت نەکردبوو بەیانیان ئەو ئەو سیە قەبارەی خۆی وەکو کیس تورەکەیەک وایە هەتا full ی کەی قەبارەی خۆی وەرەگرێ ئۆکسجینێکی زیاتر ئەتوانێ بخاتە ناو لەشەوە ئەمە خاڵێکی زۆر گرنگە خاڵێکی تر وەرزش بە گشتی بە ڕێکوشێوەی ڕێکوپێک خۆراک ستایلی خۆراکمان هەمووی بەڕاستی زۆری هەڵەی تیایە خۆراکمان هاوسەنگ نییە سەتا حەفتای نانە سەتا پەنجای گۆشتە چەورییە ئەمانە هەمووی کۆئەندامی بەرگری دابەزێنێ بەڕاستی ناڵێین من ئەوە نان بە هیچ شێوەیە نەخۆی گۆشت بە هیچ شێوەیە نەخۆی ئەمانە نەخۆی بەس خۆراکە بێ هاوسەنگ بێ لەشی مرۆڤ پێویستی بە هەموو شتێکە پێویستت بە چەورییە پێویستت بە ڕیشاڵەکانە پێویستت بە ڤیتامینە پێویستت بە کانز پێویستت بەوانە هەمووی هەیە پێویستت بە پرۆتینە بە گۆشتە گۆشتی سپی گۆشتی سوور ئەمانە هەمووی بخورێ ڕۆژانە بەڵام بە شێوەیەکی هاوسەنگ. خاڵێکی تر ئەمانەی کە بڵێین بەتەمەنن بەتەمەنەکان کە لەشیان توانەی ئەوەیان نەماوە ئەو کانزا و ڤیتامینانە بە تەواوەتی هەڵمژێ لە ڕیخۆڵەیە ئەتوانێ بە شێوەی ئیزافی ڕۆژانە حەبی ڤیتامینەکان بەکار بێنێ ئەوانەی کە گرنگن بۆ لەش بۆ بەرگری لەش زینک و ڤیتامین سی و کۆبەڵت و هەندێک B complex ەکان ئەمانە هەمووی وەکو پاکێجێک گرنگە بۆ بەرگری لەش. خاڵێکی تر بەڕاستی بەکارهێنانی سەوزە، سەوزە زۆر زۆر گرنگە. حاڵ باری دەروونی کێشەیەکمان هەیە بەڕاستی ئیستا ژمارە یەک لە هۆکارەکانی مردن لە توێژینەوەیەکە ئەڵێ نە جەڵتەیە نە کۆرۆنایە نە شەکرەیە نە زەختە ئەڵێ ژمارە یەک باری دەروونی باری دەروونی هیلاک باری دەروونی هیلاک بوو بەرگری دابەزێ بەرگری دابەزی هەمووی سەرت تێکە. هەر وەکو هینێک وایە بڵێین وەکو ژوورێک وایە قفڵی پێوەیە کە قفڵەکەت شکانی تر هەمووی خۆی پیاکە هەمووی چێتە ژوورەوە. باری دەروونی زۆر زۆر گرنگە بۆ بەرگریکردن لە ئاستی بەرگری لەش بۆیە ئەو سترێسە کە هەمان هەیە بەڕاستی کە تۆ هەر ئەچیتە سەر مۆبایلەکە تۆڕە کۆمەڵاتیەکان ئەکەیتەوە فڵان کەس مرد دوان بە حادیسەی سەیارە مردن حەوت بە کۆرۆنا مرد ئیتر هەر لە خۆتەوە بارێکی دەروونی تێگەچێ لە خۆتەوە ترسی ئەڵی باشە لەوانەیە بەیانی من بم سەری من بێ بە کۆرۆنا ئەوانە زۆر زۆر گرنگە بەڕاستی refresh ی مێشک زۆر زۆر گرنگە سەفەرکردن بۆ بۆ باری بەرگری لەش زۆر گرنگە هەفتانە سەفەرێکی بچووک مانگانە سەفەرێکی تۆزێ دوورتر ساڵانە سەفەرێکی دەرەوەی وڵات ئەمانە ڕێک مێشک refresh ئەکاتەوە چونکە باری دەروونی لە هەموو گرنگترە یعنی زۆر حاڵەت هەیە من توێژینەوە خوێنێتەوە حاڵەتی شێرپەنجەی پێشکەوتوو کە زۆر زۆر چارەسەری قورسە بە چاککردنی باری دەروونی کەسەکە چارەسەر بووە. زۆر باشە دکتۆر سپاس بۆ تۆ بەوردی باسی هەموو هۆکارەکانە کرد فاکتەرەکانە کرد بۆ زیادکردنی بەرگری لەش با پرسیار بکەم لە ئێستادا زۆر ناو هاوڵاتیاندا گوێبیستی دەبم ئەو کەسانی کە ڤاکسین وەردەگرن دواتر ڤاکسین ڤایرۆسێکی چالاک چالاک نییە من دەپرسم ئەم ئەو کەسانی کە ڤاکسین وەردەگرن دەشێت ئەو ڤایرۆسە بگوازنەوە بۆ کەسێک و دواتر ڤایرۆسەکە چالاک بێت؟ یانی ڤاکسینەکە چالاک بێتەوە یان ڤایرۆسی چالاک؟ نەخێر ئەو کەسانی کە ڤاکسین وەردەگرن ببنە هۆی ئەوەی کە ڤایرۆسەکە بۆ کەسێکی تر بگوازرێتەوە لە بری هەندێک کەس هەندێک جار دەبین ئەو کەسانی ڤاکسین وەردەگرن چەند ڕۆژێک باری تەندروستیان هەر تێک دەچێت پێویستە لەو ماوەیە خۆیان کەرەنتینە بکەن یان ئاساییە تێکەڵی کەسانی دەوروبەر بن؟ وەڵا ڕاستەکەی خۆی ڤاکسینەکە بۆچوونی زۆری لەسەرە بەڵام بەگشتی بڵێین هەواڵی خۆش پیا ئەبێ ڕۆژان لەسەر ڤاکسین تا چەند بەرگری ئەیا بە لەش چا چەند سەرکەوتووە ئێستا باشە یانی تۆ وەکو ئەو خاڵە کە باسمان کرد بەڕاستی بە موناسەبەی ڤاکسینیشەوە خاڵی کی تری گرنگ بۆ بەهێزکردنی کۆئەندامی بەرگری ڤاکسین کردنە یانی لە زانستا کۆتا خاڵ کە تۆ چۆن کۆئەندامی بەرگریت بەهێز دەکەیت ڤاکسین ئەکەیت چونکە ڤاکسینت کرد ئیتر وەکو چۆن ئەڵێی تۆ سەیتەرێکی ئاسایشت هەیە کەسێکی تێرۆرست گومانلێکراو تۆی بیگری. سەیتەرەکەو ئامادەیە. تۆ داتاکانی ئەیتی ئەڵێی فڵان کەسە ئاوایە ئاوا ئیتر ناسراوە بە ئاسانی ئەگیرێ. ڤاکسینیش ئاوایە بۆ لەش تۆ داتاکانی ئەو نەخۆشی ڤایرۆسی ئەیتێ ئیتر کاتێک کە ڤایرۆسەکە یەت بە ئاسانی لەش ئەیناسێتەوە و لەناوی ئەبا. بۆیە بەڕاستی ڤاکسین گرنگە زۆر زۆر بەڵام لێرە توێژینەوەکان هێشتا هەمووی یانی بۆچوونی جیاوازی لەسەرە. ئایا کەسێک دوو جۆری ڤاکسینی کردبێ هەردوو دۆزەکەی تەواو کردبێ تەواو ئیتر نەترسێ؟ ئەمە بۆچوونێکە. ئەگەر ترسیشی نەبێ لە نەخۆشیە کە بیگرێ، لێرە هەندێ توێژینەوەی زۆر هەیە کۆمپانیاکانی ڤاکسین خۆشیان ئەڵێن بەڵام فاکتەرە بێ بۆ گواستنەوەی ڤایرۆسەکە بۆ خەڵکانی تر. بۆیە هەر بەستنی ماسک، بەکارهێنانی ئەم ئامێرانە، تەعقیمکردنی زۆنەکان ئەمانە هەمووی هێشتا هەر گرنگن هەتاکوو. ئەگەینە level ێک ناتوانین بڵێین تەبعەن کەس ناتوانێت بڵێ ئێمە زاڵ ئەبین و کۆتایی بە ڤایرۆسەکە ئەهێنین بەڵام تا ڕادەیەک کۆنترۆڵ ئەکرێ و ئاشنا ئەبین بە ڤایرۆسەکە و بە تەواوەتی لەو جۆرە کە ئیسە هەندێک ئەبێتە مردنی هەندێک کەس لەو جۆرە تۆزێک لاوازتر بێت و ئەو کاتە لەوانەیە ئیحتیمالیش هەروا بێینەوە هەتا هەتایە ڤاکسینیش بکەیت ماسکیش بەکاربێنیت دوورکەوتنەوە لە شوێنی قەرەباڵغ بەرزکردنەوەی ئاستی بەرگری لەوانەیە هەر لەو شەڕە بمێنینەوە. بەڵێ زۆر سپاس بۆ پرۆفیسۆر یاریدەدەر دکتۆر عوسمان جەلال پسپۆڕی نەخۆشیە درمەکان سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ زۆر بەخێرهاتیت دکتۆر گیان زانیارەکانیان هەمووی بەسوود. بەڵێ.